زۆر جار کاتێک کە گەنجان لە سەرەتای ژیانیانان، لە سەرەتای ئەوەی کە ئیتر خوێندنی زانکۆیان تەواو کردووە، بڕوانامەیەکیان هەیە، یاخود بۆ نموونە ئەیانەوێت لە قۆناغێک لە قۆناغەکانی ژیانیان کە زۆریش گرینگە بۆیان، خۆیان لەسەر پێی خۆیان بن، خۆیان پشت بە خۆیانەوە ببەستن، دەستیان ئیتر لە گرفانی خۆیانا بێت، لەم کاتانەدا ئەبینی زۆر جار سەریان لێ ئەشێوێ نازانن چی بکەن. ئەڵێن بۆ نموونە ئەگەر باوک و دایکم پارەیەکی وای نەبێت، سامانێکی نەبێت، چی بکەم؟ چۆن بتوانم لە ڕووی داراییەوە خۆم بۆ خۆم کارێک دابین بکەم؟ ئەمە یەکێک لە کێشەی گەنجانە لەم قۆناغە گرنگەی ژیانیاندا. زۆر جار لەوانەیە بۆ نموونە ئەگەر گەنجەکەش تەنانەت لە ڕووی داراییەوە خانەوادەکەی، خێزانەکەی ئەتوانێت دەستگیرۆیی بکا، نازانێت چی بکا لەو پارەیە. زۆر جار ئەڵێ چۆن دەستی پێوەی نەسووتاوە پارەکە بە فیڕۆ ئەیا. کاتە لە ئەم قۆناغەیا قسە ئەکەین لە سەر ئەوەی کە گەنج چۆن دەستگیرۆیی بکرێت لە قۆناغێکا کە ئەیەوێت خۆی ڕێڕەو و خۆی ڕێگەی ژیانی خۆی بدۆزێتەوە، دایک و باوک، کۆمەڵگا، ئەمانە تا چەند دەتوانن یارمەتی دەری بن؟ بۆوەی کە لەسەر ئەم بابەتەش بدوێن میواندارێتی بەڕێزم پشتیوان جەمالمان کردووە، ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی. کاک پشتیوان سڵاوت لێ بێت زۆر بەخێر بێی. بەخێر بێی کاک سڵاو لە پشتیوان گیان. بەڕێزیشتان زۆر بەخێر بێی. بەیانتان باش سڵاو لە ماموتای. زۆر سپاس. کاک زۆر سپاس بۆ پشتیوان ئێوەش. بۆ ئەوەی کە گەنج لە قۆناغی دەستپێکردنی و دۆزینەوەی ڕێڕەوی ژیانی خۆیدا بتوانێت ڕێگەیەکی دروست بدۆزێتەوە ئەبێت چی بکات؟ ئایا ئەبێت چاوی لەوەوە بێت کەسی یارمەتی با دەستی بگرێت؟ خۆی ئەبێ پشتی بە خۆیەوە قایم بێت؟ چی بکا؟ بەناوی خوای بەخشندەوە تاوان سەرەتا خۆشحاڵم کە جارێکی تر هاتینەوە سەر ئێمەش هەر شاشە جوانەکەی بەخێر کوردسات بێیت. بۆ بابەتی گەنج و ئیشکردن و متمانە بەخۆبوون بەداخەوە ئێمە گەنجەکانمان ئێستا کاتێکە ئەچنە زانکۆ هەر لە ئەوەڵ ساڵی زانکۆوە کە ئەخوێنێت هەتا کۆتا ساڵی کە لەو کۆلیژە وەرگیراوە نازانێ بۆچی لەو کۆلیژە ئەخوێنێت بۆیە کاتێکە دەریش ئەچێت لە زانکۆ هیچ پلانێکی نییە چی بکات. ڕاست. یانی زۆرینەی گەنجەکانمان بەداخەوە بۆچوونێکیان وایە کە ئەچێتە مەرحەلەیەکی زانکۆ لە زانکۆ وەرئەگیرێت چوارەم ساڵی زانکۆ لەبەر چاوی ئەوەیە عەریزەیەک بنووسێت و حکومەت لە دایرەیەک تەعینی بکات و ببێ بە مووچەخۆر. ئەمە گەورەترین هەڵەیە کە گەنجەکانمان ئەیکەن و یانی گەنجی دەرچووانی ئێمە زانکۆ. ئامانج و پلانی نییە. هیچ ئامانجێک و هیچ پلانێکی نییە کە ئەچێتە زانکۆ ئەو چوار ساڵە بۆچی ئەخوێنێت و چی بکات بۆچی بۆیە نیەتی کاک پشتیوان بۆچی نیەتی یانی. ناڵێم یانی وا وا ڕاهاتووین ئێمە لە وڵاتی ئێمەیا وا ڕاهاتووین گەنجێک هەر کەسێک لە ئێمە کە ئەچێتە مەرحەلەی زانکۆ ئیتر کە زانکۆی تەواو کرد چاوەڕوانی ئەوەیە بە مووچەیەک تەعین بێ لە شوێنێک و کار بکات. باشە ئەم هەمووی. ڕاهاتووان ڕاهاتنە هۆکارەکەی ئەوە نییە بۆ نموونە بەشێکی کۆمەڵگایە بەشێکی هەر سیستێمی پەروەردەکە وا ڕایهێناوە؟ سیستەمی پەروەردە با بخەینە ئەولاوە لەبەرئەوەی لە مەوزوعی سیستەمی پەروەردەیە کێشەمان زۆر زۆرە قسەی لەسەر نەخێر بۆ بکەین ئەو بەڵام دیدگایە. کۆمەڵگا کۆمەڵگا کاریگەری هەیە یانی کاتێک کە ئەم خوێندکارە ئەم گەنجە پێ ئەگات لە ناو ماڵا بەوە ڕاهێنراوە کاتێک کە تۆ خوێندنت تەواو کرد ئەبێ بە مووچەیەک دابمەزرێی لە شوێنێک و ئیشێ بکەیت یانی ناهێنرێتە بەر چاوی نە دایک نە باوک نە ژینگە کەسێک نییە هانی بات کە تۆ پێویستە پلانت بۆ ژیانی خۆت هەبێت پڕۆژەیەکت بۆ ژیانی خۆت هەبێت بۆیە کاتێک کە ئەچێتە زانکۆ وەکو باسم کرد چاوەڕوانی ئەوەیە کە دەرچوو لە زانکۆ یەکسەر ببێ بە مووچەخۆر تەنانەت نەک حکومەتیش یانی لە کۆمپانیایەک تەعین ببێت و بە مووچەیەک ئیش بکات. داهێنانیش نەبێ موشکیلە نییە خۆی بێت هیچ کێشەیەکی داهێنان بێت نییە ڕاست. گرنگ چاوی لە چییە چاوی لە پارەیەکە مادەیەکی کەم وەری بگرێت بەبێ ماندووبوون ئەمە ئەمە کێشەکە لێرەوە دروست ئەبێت کاک ئاری ساحر خان یانی کەواتە ئەم گەنجە بیر لەوە ناکاتەوە پڕۆژەیەکی بۆ خۆی هەبێت دکتۆر تارق سویدان هەموومان لەوانەیە بیناسین یانی کەسێکی بەناوبانگە لە بواری گەشەپێدانی مرۆیە کار ئەکات بە تایبەتی لە بواری بزنس و ئیدارەیە یانی لێهاتووە باسی ئەوە کات ئەڵێ فەرمانبەر هەمیشە بەندەیە یانی عەبدێکە بۆ حکومەت یاخود بۆ ئەو کۆمپانیای کە ئیشی بۆ ئەکات چونکە هەموو سەری مانگێک چاوەڕوانی ئەوە ئەکات دەست ئەگرێتەوە پارەکە وەربگرێت چاوەڕوانی ئەو مووچەیەکە بۆیە هیچ داهێنانێک لە خۆیان ناکات ئەم کەسە و هیچ پرۆژەیەکیشی بۆ ژیانی خۆی نییە بۆ داهاتووی خۆی نییە لەبەرئەوە یانی هاندانی ئێمە بۆ گەنجەکان بە تایبەتی ئێمە وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی لە دەریشەوە کە قسەیان لەگەڵ ئەکەین و دەورەشیان بۆ ئەکەینەوە سەرەتا پێیان ئەڵێین کە ئێوە ئەچنە زانکۆکان یا لە ژیانی خۆتانا پێش مەرحەلەی زانکۆش با پلانتان بۆ ژیانی خۆتان هەبێت یانی کە ئەچێتە مەرحەلەی زانکۆ ئەم زانکۆیە بۆ وەرگیراوە. بۆچی ئەخوێنێت چوار ساڵ تەواو ئەکات دوای ئەم چوار ساڵە پلانی چی بێت ئەبێ باشە کاک پلانی هەبێ بۆی. پشتیوان زۆر جار گەنجی ئێمە ئەڵێ بۆ نمونە خوێندنێک کە لە زانکۆ تەواوی کردووە ئەبینین پەیوەندی بەو کارەوە نیە کە دواتر ئەیدۆزێتەوە بۆیە بۆ نمونە ئەڵێ من مەبەست و ئامانجیشم هەبوو ئەوە نیە کە لە ڕێڕەوی ژیانا ڕووبەڕووی ئەبمەوە ئەبینم ڕاستیەکان زۆر زۆر جیاوازترە لەگەڵ ئەوەی کە لە مێشک و لە خولیای منا بووە ئێستا وەڵامی جەنابت لەم کاتە چیە بۆ پرسیارەکەت زۆر جوانە زۆر زۆر گەنج هەیە هەر لەم شارەی خۆمانە زۆر گەنج هەیە کە ئێستە پڕۆژەی هەیە و پڕۆژەی گەورەی کردووە ئەسڵەن پەیوەندی نییە بە بەو بڕوانامەی کە خوێندوێتی بۆچی ئەم کەسە توانیوێتی دوای ئەوەی کە خوێندنی تەواو بەداخەوە لە وڵاتی ئێمەیە یعنی خوێندن لە پۆلی شەشی زانستی یا وێژەیی دەرەجەیەک گەیەنی ئەچیتە کولیەیەک لە زانکۆیەک وەرەگیری خۆ بە دڵە نییە ڕاست. بە پێی ئەو لە ناچاریە چووە. نمرەیە وەرگیراوی کە یعنی بە ناچاری بۆی بڕوانامەکەت هەبێت تەواوی ئەکەیت بەڵام زۆر گەنج هەیە کە بەو شێ بە پێچەوانەی ئەوە بیر ئەکاتەوە یعنی لەو کۆلیژە وەرگیراوە حەزی لێ نەبوو تەواوی ئەکات بەڵام دوای ئەوەی تەواوی ئەکات بەرنامەیەکی ژیان پلانێک بۆ خۆی دانێت پڕۆژەیەکی هەیە بۆ خۆی یعنی زۆر گەنجمان هەیە کە ئێستا خاوەنی کاری خۆیەتی لەگەڵ بڕوانامەکەیا زۆر جیاوازە بۆ نمونە ئەندازیاری تەواو کردووە یعنی ئەندازیاری تەواو کاری ئەندازیاری ناکە لەوانەیە ڕۆشتبێت لە سەر دوکانێکەوە دەسی پێکردبێت لە دوکانێکی بچکۆلەی بۆ خۆی دانابێت بەڵام پلانێکی بۆ خۆی هەبوو پرۆژەی بۆ خۆی هەبوو وردە وردە لە ڕێگەی ئەو دوکانەوە ئیسە کردبێتی بە کۆمپانیا. باشە کاک پشان لە کوردەواری خۆمان ئەڵێ هەموو ڕێگەکان دەچنەوە با نا یانی هەموو ڕێگەکان پێت وا نییە دەچنەوە بواری پەروەردە بۆ نمونە لە دنیادا حکوومەت ولایەنی پەیوەندیدار بەرپرسە لەوەی کە گەنج چۆن ئاڕاستە ئەکا بە بۆ دڵنیاییەوە. نمونە وڵاتێک هەیە سیستەمی سەربازی ئەهێنێتە ئاراوە بۆی کە گەنج دواتر بزانێت قۆناغی ژیانی داهاتووتری چۆن دەبێت. وڵاتێک هەیە کە کەرتی پەروەردە ئەزانین لە زۆر وڵاتدا ئەوەندە ڕۆ چۆتە نێو کەرتی پەروەردەوە ئێمە لە قۆناغی شەشی زانستی شەشی ئامادەیی با بڵێین بیر لەوە ئەکەینەوە ڕێچکەی ژیانی خۆمان بە چ ئاراستەیەکا بڕوا کە لە کاتێکدا ئەوان نەخێر لە پۆلی یەکی سەرەتاییەوە دەزانێت بۆچی دەبێ بخوێنێ و بۆ لە گەورەبووندا دەبێ بە چی. پەروەردە کە ناتوانین خۆمانی لێ بەبەری کەین لە وڵاتی ئێمە وای کردووە تاکێکی بەرەمهێنی هەبێت، تاکێکی پلانداری هەبێت، تاکێک بێت کە ئامانجی خۆی بزانێ یان نا؟ نەک لە وڵاتی ئێمەیا هەر لە هەموو عێراق بە عام شتی وا تیای نییە ناتوانین یانی کەسانێک نابینیت کە توانیبێتیان لە ڕێگەی خوێندنەوە توانیبێتیان خۆیان پێگەیان ناودار بووبێتن لە ڕێگەی ئەو بڕوانامەی خۆی مەگەر بە دەگمەن یانی خۆی خۆی لێ هاتوو بووبێت ڕاست بەڵام وەکو عام ئێمە گەر وەکو گشتی قسە بکەین نەخێر نەمانتوانیوە ئەوەش خەلەلەکە لێرەوە دروست ئەبێت ئەگینا گەر لە وڵاتانی ئەوروپا سەیری بکەیت گەنجێک یانی یەکێک لەو مەنهەجانەی کە ئەخوێنرێت لە مەنهەجی دیراسیە ئەوەیە کە لە چوار و پێنج و شەشی ئیعدادیە خۆی ئەبێ هەر وابێت هەموو وڵاتێک قانونی خوێندن وایە لە چوار و پێنج و شەشی ئیعدادیە تەنانەت لە وڵاتێکی وەکو ئێرانیش وایە ئەو مەنهەجە هەیە چوار و پێنج و شەشی ئیعدادی یانی بڵین ئەو مەرحەلەیە سەیری ئەم گەنجە ئەکەن بزانن ئەم گەنجە لە چ بوارێکا لە چ شتێکا حەزی لێیەتی لێهاتووە ئەگەر لە بواری زمانا ئینگلیزیە هەر زمانێک بێ کە خوێندوێتی لە دەرسە زمانەکانە نمرەیەکی باشی هەیە مەنهەجێکی هەنی ئەڵێن بڕۆ لەسەر ئەم مەنهەجە کە خۆت حەزت لێیە سەعی بکە و دوایی ئیخێنە ئەو زانکۆی کە حەزی لێیەتی یانی ئەمە پەیوەست ئەکرێ بۆیە کاتێک کە لە زانکۆ دەرئەچێت بەرنامەیەکی پێیە بۆ ژیانی خۆی بەرنامەیەکی پێیە بۆ کۆمەڵگا پڕۆژەیەکی پێیە بۆ خۆی کاتێک ئەزانی وێڵ نابێت بەس گەنجەکانی ئێمە بەداخەوە وەکو باسم کرد کە لە زانکۆ تەخەڕوج ئەکات هیچ بەرنامەیەکی پێ نییە بۆ خۆی تەنها چاوەڕوانی تەعینێک بۆ لە کۆمپانیایە لە شوێنێ تەعین بێ بە مووچەیەک. باشە کاک پشتیوان. طموح نییە طموحەکە ئەگەر طموح هەبێت ساحر خان گەنجەکانمان ئەگەر طموحی ئەوەیان هەبێت خۆیان پێ بگەیەنن ئیعتیماد بخەنە سەر خۆیان وەکو باسی متمانەت کرد ئیعتیماد نەخەنە سەر بەرامبەرەکانیان دایک و باوک یاخود کەسوکارێک ئیشێکی بۆ بدۆزێتەوە خۆی بەدوای خۆیا بگەڕێت دڵنیابە ئەگاتە یانی کاری باش خۆی. هەرچەند ویستم پرسیارت بکەم بەڵام بادام باسی دایک و باوکت کرد وەوەی کە چاوی لەوانەوە نەبێ زۆر جار لانەیە ئەم بابەتە لە نێو گەنجانی ئێمەیا قسەی لەسەر بکرێ ئەڵێ گەنجێکە دایک و باوکی لە ڕووی سامانەوە هەیەتی خوا ئەوەنەی تریان پێ با بە هەموو کەسێ ئەڵێ ئەو خەمی نییە ئەم کارەشی تاقی کردەوە بە دەستیەوە نەهات کارێکی تر یەعنی خەمی سەرمایەی نییە بەڵام گەنجێکە ئەگەر پاڵپشتی و پشتیوانەیەکی دارایی لە پشتیەوە نەبێت، تەنانەت لانەیە بە قەرانێکیەوە ئەترسێت. ئەترسێت نەکا ئەمە بەفیڕۆ با لەوانەیە هەر بۆیە نەوێرێ زۆرێک لە ڕێگەکان تاقی بکاتەوە نەوێری ڕیسک بکا لات وا نییە ئەم ترسەش هۆکارە؟ بە دڵنیایەوە ترسەکە هۆکارە بەڵام من ئەمەوێ باسی ئەوە بکەم یانی کە گەنجەکانمان چۆن بتوانن پرۆژە بۆ خۆیان دروست بکەن یانی چۆن؟ مەرحەلەی یەکەم کە بیانەوێت ئەگەر هەموو پلانێک هەموو کەسێک هەموو پرۆژەیەک پێویستی بە چوار چوار هەنگاوە هەنگاوی یەکەمیان لە بە عەرەبی ینی پێوترێت تەشخیص دیاریکردن هەنگاوی دووەمیان پێوترێت تەحلیل شیکردنەوە هەنگاوی سێم پێوترێت تەنفیز جێبەجێکردن چوارهەم پێوترێت تەقیم هەڵسەنگاندن. ئەمانەمان تۆزێ بۆ ڕوون ئەکەیتەوە؟ ئیستا ڕوونی ئەکەمەوە. هەر کەسێک بیەوێت هەر گەنجێک هەر کەسێک بێت بیەوێت پڕۆژەیە دەست پێ بکات ئەبێت سەرەتا بە پرسیار دەست پێ بکات یەعنی تەشخیسی ئەو شتە بکات پرسیار لە خۆی بکات چی ئەوێت ئەیەوێت چ ئیشێک بکات دوای ئەوەی کە پرسیارەکەی دۆزیەوە وەڵامەکەی دەست کەوت یەت چی ئەکات یەت دەست ئەکات بە تەحلیل کردن ئەو ئیشەی ئەم ئەیەوێ بیکات ئەم پڕۆژەی ئەم بەدەستیەوەیەتی چەنی سەرمایە ئەوێت؟ ئایا شوێنەکەی کە پێویستێتی ئەم شوێنە ئەم ئیشەی ئەم ئەیکات لەم مەنتیقەیا لەم ناوچەیا سەرکەوتوو ئەبێت؟ یەعنی بۆ نموونە ئەمە لە بیهێنینەوە چوارچێوەی پلانایە؟ لە چوارچێوەی پلانایە بەڵێ بەڵێ پڕۆژەیە باش کە بیەوێ پڕۆژەیە بکات بۆ نموونە گەنجێکی وایە لەوانەیە دەورەیەکی سەرتاشی بخوێنێت ئەچێت دەورەیەکی سەرتاشی بخوێنێ بڕوانامەیەک و دوایی ئەیەوێت سەرتاشخانەیە دابنێت بەڵێ بەڵام یە سەرتاشخانەیەک دائەنێت لە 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 ناوچەیەکا دایئەنێت چوار سەرتاشخانەی تری تیایە خەڵکی مەنتیقەکەن لێرە دراسەی فەشەل ئەهێنێت پێشتری نەبووە، سەرکەوتوو لێکۆڵینەوەی نابێت پێشیتری نەبووە، کەواتە ڕاستە. پێویستە هەر کەسێک بیەوێت هەر پڕۆژەیەک بکات یەکەم شت تەشخیسی ئەکات چی ئەوێت دوای ئەوە تەحلیلی بۆ بکات یانی ڕوونکردنەوە شی کاتەوە ئەم ئیشەی ئەمەی کات لە چ شوێنێکا سەرکەوتوو ئەبێت دوکانی مۆبایلە سەرتاشخانەیە تەنانەت ئەگەر عەرەبانەیەکی خواردەمەنیش بێت یانی لەم وڵاتەی ئێمە جاری وای لێهاتووە سەر جادەکانیش تاپۆ کراوە ئەچیتە شوێنێکەوە یانی بتەوێ خواردەمەنیەک شتێک دابنێی لەوانەیە دوو گەنجی تر بێت بیکا بە شەڕ لەگەڵیا بڵێ کاکە ئەمە ئێمە دامانناوە تۆ چۆن ئەیهێنیت یانی ئەم شتە هەیە بەداخەوە لە وڵاتی ئێمەیە بۆیە ئەبێ یانی بە تەواوەتی ڕوونی کاتەوە ئەم ئیشە کە ئەیەوێت سێهەمیان جێبەجێکردنەکەیە دوای ئەوەی شی کردەوە وەرە جێبەجێی کە دوای جێبەجێکردنەکە هەنگاوی چوارەم لە هەمووی موهیمترە، گرنگترە، تەقیم، هەڵسەنگاندن بکات. ماوەی شەش مانگە ئەم ئەم ئیشە ئەکات. ساڵێکە ئەم ئیشە ئەکات. ئەبێ بێ هەڵسەنگاندنێک بۆ خۆی بکات داهاتی چەند بووە؟ ئایا قەرزاری بازاڕە قەرزار نییە؟ چونکە کۆمەڵێک خەڵک هەیە بەداخەوە کە پلان دانانێ بۆ ئیشەکەی پرۆژەکەی یانی ئیشێک ئەکات دوکانێ دانێ کاتێک ئەزانی دایک و باوکیشی قەرزارەکا لەسەری. یا خۆی قەرزاری بازاڕ ئەبێت ناتوانێت قەرزەکە باتەوە دوکانەکە دائەخا بۆیە زەرورە شەش مانگ جارێ ساڵی جارێک بێت هەڵسەنگاندنێ تەقیمێ بۆ ئەم ئیشەی خۆی بکات ئەگەر ئەگەر ئەم زانی هەنگاوانە لە کوێوە فێر دەبێت کاک پشتیوان یانی بە لە دڵنیای خول ئێمە و دە ئێمە دەوراتمان هەیە ئەم دەوراتانە یانی چەند جار ئەم دەورانە ئەکەینەوە دەورەکانیش خۆبەخشی بووە یانی ئەوە ڕاست نەبوو بڵێین بە پارەیەکی زۆر بووبێت نەتوانێت بەشداری تیا بکات چەند جار ئێمە بەشداری هینمان کردووە ئیعلانی ئەو دەورانەمان کردووە گەنجی سوپاس بۆ خوا بە فعلی یانی ئیسفادەیان لێ کردووە چەند گەنج هەبووە کە لە دەورەی ئێمە بەشداری کردووە ئێستا ئیشی بۆ خۆی دروست کردووە ڕێنمایی بووە بۆیە تەقیمەکە لە هەموو یانی هەڵسەنگاندنەکە لە هەموویم ترە کە هەڵسەنگاندنی بۆ خۆی کرد ئەو کاتە ئەزانێت لە ماوەی ساڵەکەیا داهاتی چەند بووە، قازانجی هەبووە، نەیبووە، زەرەری کردووە، قەرزاری بازاڕە، ئەگەر زانی لەم ئیشە سەرکەوتوو نیە کەواتە بە کەڵکی نایەت، ئەبێ بڕوات بگەڕێ بە دوای شتێکی ترا کە تیایا سەرکەوتوو بێ یاخود لێی بزانێت. بەڵام بە داخەوە ئێستا. وەسوەسەی ئیش گۆڕینیش بۆ خۆی هەر مەترسیەکی ترە. موشکیلەکە لێرەیە موشکیلەیە. کاک دیار گەنجەکان کە ئەیەوێت یەکسەر ئیشێک بکات ئەیەوێ یەکسەر دەوڵەمەنیش بێت پێی وایە. لە ماوەی ساڵێکا داهاتێکی باش قازانجێ بکات ئەگەر خوا نەخواستە زەرەرێک بکات یەکسەر ئەڕوخێت وایە. بەڵام ئەگەر متمانەی بە خۆی هەبێت و حەزی لە ئیشەکە بێت عاشقی ئەو ئیشەی خۆی بووبێ بە دڵنیاییەوە هەڵئەسێتەوە و سەرکەوتوو بێت چونکە بەردەوام ئەبێ. ئێمە سەرمایەدارەکانی جیهان سەیریان بکە یانی هەر لە وڵاتی خۆشمانە چەندین سەرمایەدار هەبووە لەوانەیە ئیفلاسی کردبێت بەس چونکە بیرۆکەی پێ بووە و عاشقی ئەو ئیشەی خۆی بووە زانیوێتی چۆن هەڵئەسێتەوە دوای ئیفلاس بوونەکە لە سفرەوە دەستی پێکردووە و هەڵساوەتەوە ئاسایی بووە. باش جا کاک پشتیوان ئێمە لات وا نییە ئەو بڕوانامانەش کە گەنجەکانمان لە زانکۆکان بەدەستی ئەهێنن تۆزێک سەری لێ شێوانوون. وای کردووە بۆ نمونە نەتوانن دەست بۆ زۆرێک لە کارەکان بەرن لەبەرئەوەی کە ئەڵێ ئەڵێ من بۆ نمونە ماستەری فەلسەفەم هەیە چۆن بچم دوکانێک دابنێم زۆر جار ئێمە بەداخەوە ئەگەر گەنجەکانیشمان تەنانەت کۆمەڵێک لە کارەکان ڕووی تێکەن لەبەر ناچاری ئەبینین تەنانەت ڕاپۆرتیان لەسەر ئەکرێت لە میدیاکانە بابەتەکە ئەوروژێنرێت ئەوەنە بە چاوێکی نامۆوە سەیر ئەکرێ ئەڵێ ڵک خاوەن شەهادەیە هاتووە ئیشێکی وا ئەکا مەبەستم ئەوەیە ئەم شەهادە و ئەم بڕوانامە زانکۆیانە وای نەکردووە گەنجی ئێمە تۆزێ دەست و باڵی ببەستووە؟ بە دڵنیاییەوە ئەوەش هۆکارێکی ترە، بەڵام وەکو باسم کرد سەحەر خان ئەگەر گەنجەکان بتوانن پلان بۆ داهاتووی خۆی یانی ئێمە لە بابەتی پلانە شتێکمان هەیە پێڵێن ڕوانین یعنی ڕوانین بۆ داهاتوو vision یعنی ئەم کەسە ڕوانینێکی بۆ داهاتووی خۆی هەبێ بۆ نمونە ئەیەوێ ببێ بە پرۆفیسۆر لە بوارێکە بەڵام تەخەڕوجی کردو هیچ ئیشێک نییە پرۆژەیەکی هەیە ئەوێ جێبەجێ کە لەسەر پرۆژە با بڕۆین پرۆژەیەکی هەیە خۆی لە مێشکیەتی جێبەجێ بکە ئەم پرۆژەیە بەڵام پارەی بەدەستەوە نییە ئاساییە ئەگەر بێت ئیشێک بکات لەگەڵ بڕوانامەکەشیا نەگونجێت بەڵام گرنگ ئەوەیە ئەم ڕوانینەکە و پلانەکەی هەیە کە ئەم پرۆژەیە دروست بکات بۆیە ئاساییە گەر بە کرێکاری دەستی پێ بکات بە security یە دەستی پێ بکات لە کۆمپانیایەک گرنگ ئەوەیە داهاتێک بۆ خۆی دروست ئەکات کاتێک ئەزانی لە ماوەی دوو ساڵ سێ ساڵە داهاتەکەی دەسەکەوێت پرۆژەکەی خۆی جێبەجێ ئەکات ئەمە موهیمە یانی پلانی هەبێت بۆ پرۆژەیەک کە خۆی ئەیەوێ بیکات ببێ بە باش خاوەنی. لە پاڵ پلانەکە تا چەند پێویست دەکا بوێریەکەشی لەگەڵ بێ ئەگەر پلانەکەی تۆزێک بە پێچەوانەی کۆمەڵگاوە بوو ئەمە زۆر جار بەداخەوە ئەبینین ئەگەر ئەیەوێ تۆزێک ڕێگەی جیاواز بگرێتە بەر هەر لە خێزانەکەیەوە ڕووبەڕووی نەوتن ئەبێت چ بگا بە کۆمەڵگا. خۆی ژیان ژیان یانی ئەگەر تەفسیری بۆ بکەین سەرشێتی ئەوێت یعنی ئەم وشەیە زۆر مهمە ژیان سەرشێتی ئەوێت ئەگەر سەیری ناودارەکانی جیهان بکەیت هەمویان سەرشێتی بوون ینی لەسەر پرۆژە دەربچین بینە بواری سیاستەوە کەسێکی وەکو غاندی ئەگەر سەیری بکەین کاتێک کە هاتەوە گەڕایەوە بۆ هندستان و ویستی خەڵکەکەی چابکات گاڵتەیان پێکرد گاڵتەیان پێکرد یانی وتیان تۆ شێت بوویت ئەمە چییە تۆ ئەیکەی ئەمە شتێک باسەکەیت کە ئەسڵەن ناکرێت چۆن هندۆس و موسڵمان و ئەمانە هەموو یەکەی بەیەک و ئەتوانی ناکۆکی نێڵی لە وڵاتە و ینی سەرەتا وایان پێوت بەڵام بوو بەو سەرکردەی کە هەمومان ئەیناسین ینی هەموو شتێک لە سەرشێتیەوە دەستی پێ کەسێکی وەکو هێنری فۆرد هێنری فۆرد کە خاوەنی شەریکەی فۆرتە و ئێستا وەچەکەی ئەوەتە لێی ئەخوات یانی سەرمایەکەی کە دەستی پێکرد لە گەراجێکا لەگەڵ هاوڕێیەکی بە 300 دۆلار دەستیان پێکرد دەستیان کرد بە دروستکردنی سەیارەیەک اختراع اختراع بوو سەیارەیەکیان دروست کرد ئەم سەیارەیە خستیانە لەگەڵ شەریکەیەکی یابانیە عەقدیان کرد کە فکرەکەیان پێدا وردە وردە وای لێها و یانی بە 300 دۆلار دەستمایەکەی بەوە بوو سەرشێتیەک بوو یانی کردی و نەتیجەی هێنا گرنگ ئەوەیە ئەم گەنجە کە دەست بەو ئیشە ئەکات حەزی لەو ئیشەی خۆی بێت عاشقی ئەو ئیشەی خۆی بێت دڵنیا بە ئەگاتە یعنی قیمە بەس ئەگەر حەزی لێی نەبێت هەر شەش مانگ جارێ ئیشەکەی ئەگۆڕێت بۆ چونکە ئەو تموحەی ئەم ئەیەوێ ئەو دەوڵەمەنیەی ئەم ئەوێ دەسی ناکەوێ بە دوایە ئەگەڕێ دەسی ناکەوێ پلانیشی بۆی نییە شەش مانگ جارێ بێ بە شاگرد لە شوێنی وازی لێنێ ئەچێت لە کۆمپانیای ئیشەکا وازی لێنێ کاتێک ئەزانی چوار ساڵ پێنج ساڵ لە تەمەنی ئەڕوات هیچی نەکردووە گەنجەکانی ئێمە ئەمە کێشەکەیانە. زۆر دەست زۆر خۆش سپاس کاک پشتیوان کاک جەمال پشتیوان. ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بە هیواین ئەو گەنجانەی کە گوێبیستی ئەم تەوەرە بوون بیرکردنەوە و ئامانج و ئەو کارە و پلانەنی کە هەیانە بگۆڕێت یانی تر لەمەولا گەنج خۆشی دەبێت یانی ئەوەندە هۆشیاری هەبێت ئەگەر وەکو لە سەرەتایە قسەیەکی زۆر جوانی کرد هەر چاوەڕوانی حکوومەت بین نابێ و شۆڕشی فەڕەنسی بۆ ڕوویا خۆ لە بابەتی دژایەتی نەبوو شۆڕشێکی ڕۆشنبیری بۆ خۆی چیرۆکێکە گەر یەک دقە مەجال مابێ چیرۆکێکی زۆر خۆش هەیە لەسەر باوک و کوڕێک لەسەر ئیشکردن کە ئینسان چۆن اعتماد بخاتە سەر خۆی ئەڵێ باوکێک هەموو ڕۆژێک بۆ نمونە با ئێمە بڵین دەفلس دەفلس ئەیا بە کوڕەکەی ئەڵێ ئەمە خەرجی خۆتە بڕۆ خەرجیکە ئەویش تەبان ئاعتیادی چونکە باوکی یاوێتێ خەرجی ئەکاتۆمانە و دایکی بە دزی باوکیەوە پارەی زیاتری ئەیاتێ پارەی زیاتری ئەیاتێ بۆی بچێ خەرجی کات کاتێک هەموو ڕۆژە باوکی دەفلسەکەی ئەیاتێ ئەم کوڕە سەیرەکەی دایکی پارەی تریاتێ محتاج نیوەمانە ڕۆژێک باوکی ئەچێت چیەکات پارەیەکی کەمتری ئەیاتی بۆ نمونە ئەڵێ ئەمە پێنج فلس بە دایکیشی ئەڵێ ئەڵێ با. هیچی نەیەتێ پارە و شتی نەیەتێ بۆی بزانین چی پێ ئەکات کە ئەڕوات پێنج فلسی پێ و داوا لە دایکێکە دایکی هیچی نایاتێ ئەڕواتە دەرەوە سەیرەکا بە پێنج فلسەکە یانی شتی زۆر ئەوانەیەک لەو پێ ڕۆژانی پێش و دەسی ئەکەوت دەسی ناکەوێت هەر ئەوەی کە حەزی لێتی نیوە ئەکڕێت و یەتەوە دوای باوکی ئێوارە پرسیاری لێکا ئەڵێ ها کوڕم ڕۆژەکە چۆن بوو ئەڵێ وەڵا باوکم ڕۆ ئاوا بۆ شێوەیە و پێنج فلسەکە کەم بوو بەشی هیچی نەکرد وتی بەشی نەکرد وتی ئا وتی من ئاگادارم کە دایکت کە دایکت لە دە فلسەکە زیاتری ئەیایتێ بەڵام چونکە ئەمڕۆ پێنج فلسم مایتێ و دایکیشی هیچی نەیایتێ تەنها چووی ئەو شتانەت کڕی کە زۆر حەزت لێی بوو بۆیە ئەگەر پارەیەک بە دەستی خۆت دەستت بکەوێت ئەزانی چۆن خەرجی ئەکەی دوایی وای لێهات ئەڵێ ئەم کوڕەی خستە سەر ئیشێک وتی بڕۆ ئیش بکە بۆی پارەی دەست بکەوێت بە هینی خۆی کە پارەی دەست ئەکەوت پارەشی لێ ئەمایەوە باوکی لێی پرسی بۆچی پارەت لێ مایەوە چونکە ئەزانم چۆن پەیام کردووە پارەکەم چۆن پەیا کردووە پێوەی هیلاک بوو بەس چونکە باوکی ئەیا پێی نەیەزانی باوکی چۆن هیلاکە بێ ئەم پارە پیاکە کەواتە مرۆڤ گەنجەکانیشمان کاتێ خۆی ماندوو ئەبێت بەو پارەیەوە کە پیای ئەکات دڵنیا بە ئەزانێت چۆن سەرفی ئەکات بەڵام ئێستا بەر بڵاوی و دەست بڵاوی کە ئەیبینی لە گەنجەکانمانە هۆکارەکەی بۆ پارەکەی خۆیان زەحمەتیان پێوە نەکێشاوە. بەخێر بێی زۆر زۆر سپاس.